خۆشحاڵم کە لە خزمەت بەڕێزتانا بتوانم توێژینەوەیەک بە ناونیشانی توظیف الخطاب الاعلامی فی تنمیە الدبلوماسیە الرقمیە، بەکارهێنان یاخود سوودوەرگرتن لە وتاری میدیایی لە پەرەپێدانی دیبلۆماسیەتی دیجیتاڵی، و تویتەرمان بە نموزەج وەرگرتووە. من زۆر سوپاسی دکتۆر ڕێبەر و دکتۆر باقرەکەم کە منیان بە شایان زانی کە پوختەی ئەم توێژینەوە لە خزمەت بەڕێزتانا پێشکەشکەم کە وا ئەزانین بابەتێکی گرنگە و نزیکە لە توێژینەوەکەی برای بەڕێزم دکتۆر بەهاتەوە. دیارە ئەم بابەتە بابەتێکی گرنگە، بۆیە هەردوو لامان بیرمان لە بێ ئەگامان لە یەکتری بێ لە قسەکردن لەسەر دیبلۆماسیەتی ڕەقەمی، و تەسەورەکەم لە داهاتووشا توێژینەوەی ماستەر و دکتۆرا لەسەر ئەم بابەتە زۆر بنووسرێت، چونکە مەوزوعێکی ساعەیە و بابەتێکی واقعیە کە ئەمڕۆ زۆربەی خیتاب، زۆربەی گوتاری ڕاگەیاندن لە گوتارە تەقلیدیەکەوە، کلاسیکیکەوە خەریکە نەقڵ ئەبێ بۆ فەزای دیجیتاڵی و لەوێوە خەڵک موخاتەبەی یەکتر. ئەوەی یعنی گرنگە لێرە بیڵێم ئەوەیە کە ئەوەی کە لای ئێمە شایعە و یعنی زۆر متعارفە لامان ئەوەیە کە دیبلۆماسیەت لە فەزایەکی سیاسیە و لە فەزایەکە کە فەزایەکی ڕەسمی و فەرمیە تا حدێکی زۆر، بەڵام ئەمەی کە ئێمە باسەکەین کە فەزای دیبلۆماسیەت خەریکە دائەبەزێ بۆ فەزای خەڵک و دیبلۆماسیەکان لەبری ئەوەی لە بینی یاخود سیاسیەکان لەبری ئەوەی گوتاری خۆیان لە بینی خۆیانە تەداول پێ بکەن و لە شوێنی ڕەسمیە قسەی لەسەر بکەن، ئەمە فەزای دیجیتاڵی ناچاری کردوون کە بێن لێرە خطاب و گوتاری خۆیان ئاراستە بکەن. پێش ئەوەی بەحسەکە عەرز کەم ئەمەوێ یەک ملاحەزە بڵێم، ئەویش ئەوەیە هەمووتان ئەزانن کە لە ساڵی 2023، تقریبا لە ناوەڕاستی ساڵی 2023، ئیلۆن ماسک لە بڕیارێکی سەیرە و شێتانە، یعنی تا غەریب، ناوەکەی گۆڕی لە تویتەرەوە بۆ ئێکس و ئێستا ئێکس معروفە. بەڵام تا ئێستش ئەگەر ملاحەزەتان کردبێ لێرە دەرنەچووە، ئەگینا هەر لە domain ەکە هەر نووسێت تویتەر و ئەوانەشی کە بابەت بڵاوەکەنەوە هەڵێن تویتێکمان کرد و تویتەر زیاتر خەڵک هەر لای خەڵک ئاشنایە، بەڵام ئێکسیش هەر وەکو ناوێکی ڕەسمی بۆ تویتەر عەرز دەکرێت. تەبعەن لە 2006 ەوە کە ئەم فەزایە دروست بووە تا ئێستا ڕۆژ بە ڕۆژ بەکارهێنەرانی زیاترە بن. ئەوەی کە جیاوازیەک دروستەکە لە نێوان فەیسبوک و ئینستگرام و سناپچات و شێوازەکانی تری تۆڕە کۆمەڵایەتیەکان لەگەڵ تویتەرە ئەوەیە تویتەر تا حدێک نوخبەویەتی پێوە دیارە. لە ناو نوخبەویەتەکە نوخبەوەتێکی سیاسی تیا، یعنی سیاسیەکان زیاتر لە ڕێگەی تویتەرەوە خطاب و هەر بۆیە ئێمەش عینەکەمان عینێکی سیاسەکانە. بەحسەکە ئێمە پێکهاتووە لە سێ مەبحەسی ڕەئیسی، مەبحەسی یەکەممان لە ئیتاری مەنهەجییە باسی موشکیلەی بەحسمان کردووە، باسی ئەهمیەتەکەی، باسی ئەهدافی، باسی دراسات سابقەمان کردووە و تەحدیدی موستەلەحاتمان کردووە. لە مەبحەسی دووەما ئیتاری نەزەری بەحسەکەمان عەرز کردووە کە باسمان لە دوو مەفهوم کرد، مەفهومی خطاب، ئایا خطابی ئیعلامی خۆی چی ئەگەیەن لە تەعریف، لە عەناسری خطاب چییە و سیماتی خطاب چییە، لەوە لە نەزەریەکە باسمان کردووە. دوایی هاتوین باسی مەفهومی دیبلۆماسیەتی ڕەقەمیمان عەرز کرد. ئەوەی کە دکتۆر بەهات عەرزی کرد ئێمە لای ئێمە نییە، تەبعەن پاڵپشتە بۆ بەحسەکەی ئێمە کە ناوی زۆر و مستەلەحاتی زۆر هەیە بۆ دیبلۆماسیەتی ڕەقەمی. دیبلۆماسیەتی ڕەقەمی ئەو دیبلۆماسیە کە لە ناو فەزای دیجیتاڵیە تۆ گوتار ئاراستە ئەکەی، خیتاب ئاراستە ئەکەی، مەزامین خەڵک follow تەکا، متابعە تەکەن، comment بۆ ئەنووسن، ئەو فەزایە کە لەوێ دروست ئەبێ و لەوێ عەرز دەکرێت. و تەنها کە ئەڵێ دیبلۆماسیەتی ڕەقەمی تەنها مەبەست پێی دیبلۆماسیەکان نییە، بۆی ئەو مەفهومە نەبێت، یەعنی باس یانی زۆر لەوە گەورەترە. دیبلۆماسیەتی ڕەقەمی بەشێکی بریتیە لە دیبلۆماسیەکان، ئەوەی کە لە بەحسەکەی دکتۆر بەهات بەشێکیشی سیاسیەکانن، هەتا قادەی دینی خەڵکی تر کە لەناو فەزایە لەو فەزایە پەیام و ناوەڕۆک ئاراستە ئەکەن. من ئەمەی بچمە سەر مشکلەی بەحسەکەمان. ئەم مشکلەی توێژینەوەکەی ئێمە پێکهاتووە لە پرسیارێکی ڕئیسی و پرسیارێکی و چەند پرسیارێکی لاوەکی و فەرعی. پرسیار ڕئیسیەکەمان ئەوەیە ئایا سەرکردە سیاسی عێراقیەکان چۆن قادەی سیاسی عێراقین چۆن فەزای دیجیتاڵی بەکارهێن؟ تا ئێمە هەشت عینێکی عەمدیمانە بووە، هەشت قادەی قائیدی سیاسی عێراقیمان اختیار کرد: عەبدوڵەتیف جەمال ڕەشید، لەگەڵ محەممەد شیاع سوودانی، لەگەڵ محەممەد حەلبوسی، لەگەڵ خەمیس خەنجەر، لەگەڵ عەممار حەکیم، لەگەڵ نێچیرڤان بارزانی و لەگەڵ محەمەد حەلبوسی. ئەم هەشت قادە سیاسیە هاتوین لە فەزای تویتەرە، ئایا ئەمانە چۆن فەزای تویتەر بەکارین و چۆن پەیام بڵاوەکەنەوە، چ مەوزوعێک ئیهتیمام پێ ئەکەن، چەند follower یان هەیە و چۆن بە شێوەیەکی گشتی لەناو فەزایە ئیشەکەن. تەبعەن ئەوەی کە ئەو خشتەی یەکەمە کە لەبەردەستانایە ئەو هەشت محەمەد لەتیف، محەمەد شیاع، عەمار حەکیم، حەیدەر عەبادی، موقتەدا سەدر، نێچیرڤان بارزانی. تەبعەن هەمووی فسەی فسایەکمان هەڵبژاردووە، فەزای جۆراوجۆر هەم لە ڕووی مەزهەبیەوە هەم لە ڕووی نەتەوەییەوە. و ئەوەی کە لێرە جێگەی سەرنجە ئەوەیە کە موقتەدا سەدر یعنی ئەو. ڕەقەمە کە لێرە هەیە وازحە کە 2,200,000. تەبعەن ئەوەی کە ئێمە باسیەکەین لە 1/10/2023ەوە بۆ 31 دوانزەی 1/10/2023 إلى 31/12/2023، یعنی 3 أشهر، سێ مانگمان اختیار کردووە وەکو عینە. ئەوەی کە ئەو ڕقەمە لێ سەر جەنابت ئەگەر بیکەیتەوە، ئەگەر ئەوە زیایی کردووە یا ڕەنگە کەمی کردبێ، نازانم. یعنی ئێمە ڕقەمەکە باسی ئەو کاتەیە و لە هەمووی کەمتر طبعا عەبدوڵەتیف جەوانڕەش لەبەرەوەی تاریخەکەی لە 2022 ئەو فەزای تویتەری بکرد. ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەم قادە سیاسیانە تا نەچنە ناو گۆمی مەوزوعەکەەوە لەوێ اهتمام ناکەن بە تویتەر و بەو مەجالانە، ینی ناچاری ئەکات فەزاکە کە ئەو جۆرە فەزایە بەکار بهێنێ. لە خشتەی دووەمە، عفوا، لە خشتەی دووەمە باس لەوەیە کە ئایا عددی تغییرات، تغریدات، عفوا، تویتەر ئەوانی کە بڵاویان کردووە لەو فترە زەمەن لە 1/10ەوە بۆ 31/12، بە محەممەد شیاع سوودانی لە هەمویان زیاتر تویتی کردووە و تویتەری بڵاو کردوێتەوە و لە هەمویان کەمتر خەمیس خەنجەر کە 27 تویتی بڵاو کردو. ئەمەی بەڵگەیە لەسەرەوەی کە محەممەد شیاع سوودانی زۆرترین هەوڵی یاوە لەو فەزایە زۆرتر. طبعا زۆری بڵاوکردنەوەی تویتیش هەمیشە بەڵگە نیە لەسەر تەسیر، یعنی هەندێک جار زۆری خراپە، یعنی بێتە زۆری و بۆری ئەو کاتە، یعنی بەڵام المهم بە عددەکە ئەو لە هەمویان زیاتر بڵاوی کردوێتەوە. عددی ئیعجابات و تعلیقات و ئیعادەتەشن کە ئەوە بریتە لە like، بریتە لە comment و بریتە لە share و بریتە لە view. ئێمە هەموو ئەوانەمان حساب کردووە و گەشتونەتە ئەو نەتیجەی کە مقتەدە سەدر لە هەمویان زیاتر بە ژمارەی like، ژمارەی view، یعنی تەسەور ناکەی ئەو تویتانێک کە ئەوەی کە چەند. ئێمە باسی ناکەین سپۆنسەر و ئەوانەمان باس نەکردووە، ئەمە سپۆنسەر کراوە یاخود سپۆنسەر نەکراوە، بەڵام بالنەتیجە ئەوەیە کە لە هەمویان زیاتر حەیدەر عەبادی، لە هەمویان کەمتر کە بە دەرەجەی هەشتەم دێت و لە هەمویان کەمتر تویتی. شێوازی تغریدە ئایا سەبەبیە، سەبەبێکە بۆ بڵێ کردو، ئایا ئیحسائیە، ئەرقام و ئیحسائی تایە، ئایا واقعیە؟ بەم شێوازەیە کە لەبەردەست جەنابتانە کە ڕەنگە پێش بە شەرحکردن نەکا کە نیسبەکەیمان دەرهێناوە و ئەرقامەکانیشمان هەموو عەرز کردووە کە بەو شێوازە عەرز کراوە. نەوعیەتی ئەو مەوازع، ئایا ئەم قادە سیاسیانە ئایا مەوازعی داخلیە، ئایا مەوازعی خارجیە یاخود بابەتی ترە؟ وازحە کە هەندێک لە قادە سیاسیەکان، بۆ محەممەد شیاع سوودانی، 89 مەوزوعی داخلیە بەرامبەر بە 74 مەوزوعی، یعنی تقریبا تەوازنێک، هاوسەنگیەکەیە. بەڵام هەندێکی تریان نەخێر، زۆربەی مەوازعەکانیان سەیرەکەی مەوازعی، یعنی مقتەدا سەدر بۆ نمونە سەیرەکەی لەو 31 بابەتەی کە بڵاوی کردووە لەو سێ مانگە، نۆ مەوزوعی خارجیەوە چوار مەوزوعی داخلیە، کە من تەسەورم کرد بە عەکسەوە بێ، یعنی بەڵام سەیرەکەی زیاتر اهتمام بە دەرەوەیانی وەکو مؤشرێکی جەدولەکەمان. ئەو مەجالاتی ئەو بابەتانی کە ئایا سیاسیە، ئایا اقتصادیە، ئایا اجتماعیە، ئایا ثقافیە، ریاضیە، دینیە، لێرە ئەبینی سێ محەممەد شیاع سوودانی بۆ 98، نێچیرڤان بارزانی بۆ 28، محەممەد حەلبوسی 143. محەممەد حەلبوسی سەیرەکەی 143 بابەتی لەو 147 بابەتە بابەتی سیاسیە، تەنها بابەتی سیاسی بڵاو کردوتەوە، کە ئەوە مؤشرێکە لەسەرەوەی کە اهتمامی زیاتر بە بابەتی هەندێک بابەتی ئینانە. ینی سەیرەکەی بۆ نمونە محەممەد شیاع سوودانی هەموو بابەتەکانی هەیە، اجتماعی هەیە، ثقافی هەیە، سیاسی هەیە. نێچیرڤان بارزانی بۆ نمونە لێرە بابەتی دینی نییە. حەیدەر عەبادی بۆ نمونە سێ بابەتی دینی هەیە. مقتەدا سەدر سەیرەکەی 15 بابەتی دینیە، لە هەموو بابەتەکانی زیاترەکە. ئەوەش نەتیجەیەکی واقعیە بۆ شخصیەتی وەکو مقتەدا الصدر. ئایا بابەتەکانی اهتمامدانە بە عێراق، بە ئیقلیمی کوردستان، بە ئێران، بە تورکیا، بە ئەمریکا؟ بە وازحە، ینی اهتمامدانی ئەو قادە سیاسیانە چۆن ڕەنگەیاتەوە لە بۆ من هەندێک بابەتیان، هەندێک قادەی سیاسی هەیە کە ئەو سفرانە مؤشر لەسەر کە لەسەر ئێران، لەسەر تورکیا هیچ مەوزوعێکیان نییە، بەڵام لەسەر ئیقلیمی کوردستان وازحە نێچیرڤان بارزانی 17 بابەتی هەبێ کە لە تویتەرەکانی 17 بابەتی لەسەر هەرێمی کوردستان بڵاو کردوێتەوە. محاور الارتكاز التغريدات المنشورة، ئایا اهتمامی بە حەدەساوە، بە جیهەیەوە، بە ئەفکاراوە؟ وازحە ڕقەمەکان لێرەکە خەمیس خەنجەر بۆ نمونە پێنج بابەتە، محەممەد شەسوانی 15 بابەتە کە حەدەسە و ئەوانی کەشکە عەمار حەکیم بەر ئەفکارا 40 بابەتی بڵاو کرد، محەممەد شەسوانی 82 بابەتی لەسەر ئەفکار و لەسەر بیرۆکەیە. ئایا ئەو بابەتەی بڵاوی کردو لەسەر ئەو مەوزوعەی کە بڵاوی کرد مؤەیدە یا ضدە یا محایدە؟ ڕقەمەکان لەبەردەستانە، من کاتەکە یارمەتیم نایە، لەبەرەوە هەر ڕقەمەکان خۆی مؤشرە لەسەرەوەی کە چەندێک اهتمام دراوە بەو مەجالانەی کە هەیە. ئایا وەکو فئاتی مەزمون، ئایا تەسقیفە، ئایا تەوجیهە یاخود تەبریرە ئەو بابەتەی کە بڵاوی کردوێتەوە؟ عەبدوڵەتیف جەمال ڕەشید و محەممەد شیاع سوودانی بۆ نمونە ئەو 31 بابەتی تەسقیفە، محەممەد شیاع سوودانی 72، عەمار حەکیم 63 و بابەتە ڕقەمەکانی کەش کە بنیسبەی مئەوید هەموومان دەرهێناوە بەڵگەی. هەندێ نەتائیجی بەحسەکانمان لێرە عەرز دەکەین بۆ جەنابتان، يحتل رئيس الوزراء العراقي المرتبة الأولى من بين الشخصيات السياسية العراقية في عدد التغييرات المنشورة خلال فترة الدراسة، يحتل مقتدى الصدر المرتبة الأولى من بين الشخصيات السياسية العراقية في عدد الإعجابات والتعليقات، صفحة السوداني تأتي بالمرتبة الأولى من حيث نوعية الاهتمام حسب المنطقة الجغرافية ب 166 تغريدة في الفترة المحددة بالدراسة، وذلك ب 82 تغريدة حول العراق و8 تغريدات حول إقليم كردستان و10 تغريدات حول إيران و2 تغريدة حول تركيا وإلى آخره. نسبة عالية من التغريدات المنشورة للشخصية السياسية العراقية على صفحة تويتر مصاحبة للصورة مقارنة. طبعا بەعزێ لە خشتەکانم عەرز نەکرد لەبەرەوەی کاتەکە ئێمە باسی ڤیدیۆمان کردو باسی صورەمان کردووە. نسبة عالية من التغريدات المنشورة للشخصيات العراق السياسية العراقية على صفحة تويتر من حيث نوعية الاهتمام حسب المنطقة الجغرافية، تغريدات حول العراق مقارنة بالتغريدات المنشورة حول مناطق جغرافية أخرى. ئەوەی کە وەکو استنتاجات پێی گەشتوین نەیهێناوە، ببورە سلايد. توصيات: اهتمام بصورة أكبر من قبل الشخصيات السياسية العراقية بالدبلوماسية الرقمية من قبل خلال وسائل الاتصال الحديثة، الاهتمام بصورة أكبر من قبل المؤسسات الحكومية عامة والدبلوماسية خاصة بالعراق في العمل على استخدام توظيف وسائل التواصل الاجتماعي في مجال العمل الدبلوماسي، عقد مؤتمر علمي خاص حول كيفية استخدام التكنولوجيا الحديثة ووسائلها في تنمية الدبلوماسية الرقمية، مقترحات: إجراء بحوث علمية من قبل الباحثين والأكاديميين حول كيفية تناول الخطاب الإعلامي، تشجيع طلبة الماجستير والدكتوراه التوسع في مجال. ئێمە زۆر تەشجیعیان ئەکەین بەڕاستی لەمەولا ئۆتروحەکانمان proposal ەکان لەسەر ئەو بابەتە بنووسرێ، عقد ندوات علمية وورش عمل تناول موضوع الدبلوماسية الرقمية من قبل المؤسسات والمراكز البحثية المختلفة. وشكرا، زۆر سپاس.